ئازیزی قورئان لە خولی هاوینەی فێرخوازانی مزگەوتی ئیمامی حەمزە بە خێراتنی هەموو لایەکەکەین لە ژێر فەرموودەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم من تعلم القرآن وعلمه. یاخوا بەخێر بێن، سوپاس بۆ ئامادەبوونتان. خۆشەویستان، بۆ دەستپێکی ئاهەنگەکەمان بە چەند ئایەتێکی قورئانی پیرۆز دەست پێ ئەکەین لەلایەن بەڕێز مامۆستا یوسفە و با بەڕێزان بفەرموون. أعوذ بالله من الشيطان الرجيم. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. خوای گەورە پاداشتی مامۆستای بەڕێز بداتەوە. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە ئەنەسی بنی مالیکەوە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ بۆمان ئەگێڕێتەوە، فەرمێ پێغەمبەری خوا فەرمووی صلی الله علیه وسلم بێگومان خودا دوو ئەهلی تایبەتی هەن لەناو خەڵکیدا. هاوەڵان ڕەزا و ڕەحمەتی خوایان لێ بێ لەسەر بێ وتیان ئەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کێن ئەوانە؟ فەرمووی ئەوانەن ئەهل و هۆگر و هاودەمی قورئانن، واتە ئەوانەی لەگەڵ قورئانان ئەهلی تایبەتن لای خوای پەروەردگار. خۆشەویستان، ئێستاش وتەی بەخێراتن لەلایەن بەڕێز مامۆستا تارق هەمەوەندی وتاربێژ و ئیمام و خەتیبی مزگەوتی ئیمام حەمزە با بەڕێزان بفەرمێت. بە ناوی خوای بەخشندەی میهرەبان. حەمد و سەنا و سوپاس و ستایشی بێپایان بۆ خوای پەروەردگاری جیهان، درود و سەلام لەسەر پێغەمبەری خۆشەویستمان صلی الله علیه وسلم و لەسەر ئەهل و بەیت و هەموو یاران و هەموو شوێن کەوتوانیان تا کۆتا زەمان. بەخێرهاتنی هەموو لایەکتانەکەم بۆ کۆڕ و مەجلسی قورئان، بە تایبەت مامۆسایانی بەڕێز کە لە دوورەوە هاتوون، یا ڕەبی بەخێر بێن بەسەر چاو. خۆشەویستەکانم، زۆر دڵخۆشم کەوا ئەم ئاهەنگانە ئەگێڕرێت ئێستا لە هەموو مزگەوتێک لە مزگەوتەکانی کوردستان، لە هەموو گەڕەکێک لە شارەکانمانە. زۆر جێی دڵخۆشیە. من ڕۆژگارێکم لەبیر دێ کەوا قورئان مەمنوع بوو، دەرسی قورئان مەمنوع بوو. ڕۆژگارێک مامۆستا محەمەی هۆرێنی بانگخواز و وتارخوێنی زەمانی خۆی بە ڕەحمەت بێ، دەرەجاتی عالی بێ لە لای خوای پەروەردگار، وتی لە ساڵی 78 لە دەربەنیخانەوە بەرەو بەغدا ئەڕۆیشتین، ئەگەڕاینەوە بۆ کولیەی شەریعە. وتی نوێژی جومعە کەوتینە نزیکی کەلار، بۆیە لە مزگەوتی گەورەی کەلار لاماندا بۆ نوێژی جومعە. طبعا هەموو کەلار ئەو کاتانە تەنها دوو مزگەوتی لێبوو. وتی کە چووینە ژوورەوە بووینە سەرنجی دەرگای مزگەوتی گەورەی کەلار، ئەگەر لە بیرتان بێ لەم بەردەمەوە بوو، ئەو کاتە لە پێشەوە بوو. وتی بووینە سەرنجی هەموو ئەوانەی لە مزگەوتەکە دانیشتبوون، چونکە ئێمە تەنها دوو گەنج بووین، تەنها دوو گەنج بووین لە ناو یەک کۆمەڵێ خەڵکی زۆر کە یەک سەر ڕوتینا تیانە بوو، هەمووی ئەختیار بوو و سەری بەستبوو. ئەوەندە سەیر بوو کە دوو گەنج هاتنە ناو مزگەوتەوە بۆ نوێژ. ئەمە ساڵی 78. تەماشاکەن خۆشەویستەکان چەنێ غەریب بوو ئەم دینە، بە تایبەت ئەگەر گەنج و مناڵ باتایە بۆ مزگەوت، هەر زۆر زۆر سەیر بوو. تەسەورەکەن من لەسەر ئەوەی کە نوێژم لە مزگەوتی کەلاری کۆ ناکرد، نوێژ بانگ کرام و محاسبە کرام کە جارێکی تر بۆ نوێژ نەچی بۆ مزگەوت. تەسەورەکەن، تەسەورەکەن لەسەر قورئان خوێندن ئێمە بە ترس و لەرزێکەوە لە مزگەوتی گەورەی کەلارە کە بەس ئەوە مەجالی ئەدرا دەرسی قورئان بدرێتەوە دوای عەسران، ئەویش ئیستخباراتەکان ئەهاتن بڵاوەیان نەکرد بزان چەند کەس دەرسە خوێنێ لای کێ. هەزار هەزار سوپاس بۆ خوای پەروەردگار. ئێستا داوا لە خەڵکەکەین خەڵک بێ دەرسی قورئان بخوێنێ، مناڵەکانیان بنێن بۆ مزگەوتەکان، خەڵک ناینێنێ، خەڵک کەم تەرخەمە، ئیلا کۆمەڵێکی خەڵکی کەم نەبێ کە هیمەتیان هەیە و خۆیان یا مناڵەکانیان ئەنێرن بۆ مزگەوت. ڕۆژێ لە ڕۆژان خۆشەویستەکانم هەموو ئەو کەلارە وەکو باسم کرد دوو مزگەوتی لێ بوو، دوای بوو بە سێ مزگەوت. ئێستا نزیکەی 50 مزگەوت بەس لە شارەکە هەیە، بێجگە لە دەوروبەرەکەی، هەر مزگەوتێکی بەقەدەر پێنج شەشی مزگەوتەکانی پێشووە. لەم ڕزگاریە تا ئەم ئەخیرە، تا ئەم ئەخیرە تەنها سێ مزگەوت لەم ڕزگاریە هەبوو. یەکێکی لەو ئەم مزگەوتی شەهید ئیبراهیمە، یەکێکی مزگەوت ئەو مزگەوتەکەی ناو عیسایەکان، مزگەوتێکیش لەو پەڕ هەبوو. هەر مزگەوتێک لەمانە ئەوەنەی دوو ژووری ماڵەکانی خۆمان بوو، هەر ئەوەنەی دوو ژوور، کەسیش تیایا دەرسی ناخوێند. بیرم دێ من سەرەتای نەوەتەکان ئەهاتم دەرسی قورئان مەداوە لە مزگەوتی شەهید ئیبراهیم لە کەلارەوە ئەهاتم، تەنها دوو سێ نەفەر ئەهاتن لە دەورم کۆ بن. ماشاء الله لا قوة إلا بالله. ئێستا لەم شارە، لەم شارۆچکەیە نزیکەی 20 مزگەوت هەیە، هەر هەمووی ئێستا ئەم مزگەوتەی خۆمانە بە قەدەری هەرسێ مزگەوتەکەی ئەو کاتەیە و بە زیاترەوە هەر قاتی یەکەمی. ئەمە شوکری خوای ئەوێ. لە شارێکا قورئان خوێنێک نەبوو، لە شارێکا ئەگەر مەلاکە نەبوایە کەس نەبوو بێت پێشنوێژی بکە، کەس نەبوو پێشنوێژی بکە. لەو دێهاتانەی ئێمە نۆ دێهات یا تا 10 دێهات لەم منطقەی زەنگاواتە، بڕواتان هەبێ یەک فەقێیەک نەبوو، یەک فەقێیەک نەبوو. ئەگەر کەسێ پێویستی بە مارە بڕین بۆیە باتایە مارە بڕێ، بۆیە بڕایە لە دوانزەی مام یا باتە لە کوڵەجۆ، ئەوانە مەلایان ببردایە. تەماشاکە بەڕێزان، یعنی بیری لێ بکەن. ئێستا سوپاس بۆ خوا ئەگەر من لێرە نەبووم دەی تر هەیە هیچیان لە من کەمتر نییە لە قورئان خوێندنەکەیە، بەڵکو بگرە لەوانەیە هەنێکیانیش هەبێ لە ئێمەش لێهاتووتر بن لە قورئان خوێندنەکەیە و دەنگیشیان خۆشتر بێ لە شوێنەکەی تۆ پێشنوێژیەکە. بێجگە لەوەی کۆمەڵێ خەڵکی تریش هەیە ئەتوانێ بیکا بەس خۆی نایەتە پێش. ئەمە نعمەتە، ئەمە شوکری ئەوێ، ئەمە ئەبێ ئێمە قەدری بزانین، ئەبێ ئەم نعمەتە بەچی شێوەیەک کە خوا زیادێکا کەمی ناکە، ئەبێ ئەو شێوانە بە ئەوانە بەکار بێنین. بۆ نمونە یەکێ لەو شتانە ئەبێ لە مزگەوتەکانە تەفریقە نەبێ، هەوڵ بدرێ تەفریقە نەکرێ، هەوڵ بدرێ بەربەرەکانیە نەکرێ. چونکە خوای تەعالا ئەفەرمێ ئەگەر تەفریقە بکەن دوایی لەناو ئەچن و بۆنتان نامێنێ. جا زۆر گرنگە ئێمە شوکری خوای تەعالا بکەین. دووبارە و سێبارە بەخێرهاتنی هەموو لایەکتان ئەکەم، دەستخۆشیتان لێ ئەکەم کە سەبر ئەگرن لەم موناسەبە موبارەکە. ان شاء اللە قورئان زۆر گەورەیە و مەجلسی قورئانیش زۆر گەورەیە، چەندێ سەبر بگرن ان شاء اللە بە نوێژ و عیبادەت بۆتان حەسابە. والسلام عليكم ورحمة الله وبركاته. خوای گەورە پاداشتی مامۆستای بەڕێز بداتەوە بۆ تەشرینەکانی. هاوڵی خۆشەویستی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ابن عباس ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ ئەگەڕێتەوە لە پێغەمبەری خواوە فەرمێ بێگومان ئەو کەسەی کە هیچ شتێکی لە قورئان لە ناو ناخ و دڵا نییە، ئەو دڵ و دەروونە وەکو خانوویەکی خراپ، یعنی ڕووخاو و کاول وایە. خوای گەورە بمان پارێزێ لەو دڵانەی کە قورئان لە ناو دڵیانا نییە. خۆشەویستان ئێستەش مامۆستا سامان گڵاڵی وتارێکی هەیە، با بەڕێزان فەرموون. السلام عليكم بارك الله فيك. بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. برایانی بەڕێزم، پێشەکی بۆ مامۆسایانی بەڕێز کە خوای تەعالا فەزڵێکی پێیان داوە بەڕاستی کە لەگەڵ قورئانا خۆیان مەشغوڵ کردووە. پاشان خوای تەعالا لێتان ڕازی بێ و سەربەرزتان کات. ڕۆینە خزمەتی چەند فەرموودەیەکی ڕسول الله صلی الله علیه و علی آله وسلم بۆ ئەوەی مژدەتان پێ ڕاگەیەنین مامۆسایانی بەڕێز کە ئێوە بەڕاستی نمونەن، بەڕاستی شوێن دەستان دیارە. خوای تەعالا سەربەرزتان کە. ئەم نەوە جوانانە نەوەی دوای ئێمەن. کاتێک ئەبینین سەلەف و پێشینانی ئێمە یان فەرموو کاتێ دەستت کردە نوێژ و هاتی بۆ مزگەوت دەنگی مناڵ نەهات لە پشتەوە، ئەوە لە خۆتان بترسن، ئەوە لە مناڵەکانتان بترسن. یعنی مناڵەکانتان مناڵی ئەهل مزگەوت نییە، مناڵەکان مناڵی شارعن. جا خوای گەورە سەربەرزتان کە مامۆسایانی بەڕێز بە فەرموودەکانی رسول الله صلی الله علیه و علی آله وسلم دڵخۆشتان ئەکەین. ئەو هیلاکی و ماندووبوونەتان ئەجر و پاداشتێکی یەکجار گەورەی هەیە لای الله تعالی. بۆیە فەزڵ و گەورەی و پاداشتی خوێندنەوەی قورئانی موبارەک، قورئانی پیرۆز، یەکێکە لە عیباتە هەرە هەرە گەورەکان. وەکو الله تعالی فەرمێ إن الذين يتلون كتاب الله وأقاموا الصلاة وأنفقوا مما رزقناهم سرا وعلانية. ئەو کەسانەی کە کەلامەکەی الله تعالی ئەخوێننەوە، پاشان نوێژەکانیانەکەن، پاشان ئەلەو ماڵی کە الله تعالی پیانی بەخشیوە ئەبەخشن، سرا وعلانية، بە نهێنی و بە ئاشکرا. یرجون تجارە لن تبور، ئا ئەوە بەڕاستی تیجارەتێکە لەگەڵ اللە تعالی هەمیشە ئەو تیجارەتە زەرەری تیا نییە. جا بۆیە ئیمامی قورتوبی ڕەحمەت و ڕەزای خوای پەروەردگاری لێ بێ، قەتادە ڕەحمەت و ڕەزای خوای پەروەردگاری لێ بێ، لەو ئایەتە ئەفەرمێ یرجون تجارە لن تبور هذه آیة القراء، ئەفەرمێ مژدە بێ لە قورئان خوێنەکان. ئەم ئایەتە ئایەتی قورئان خوێنەکانە. بۆیە ئیمامی جەزری ڕەحمەت و ڕەزای خوای پەروەردگار کە پێیان ئەفەرموو شەیخ القراء، یەعنی زانا و عالمی قورئان خوێندن، ئەفەرمێ چی ئەفضل الذکر القرآن، گەورەترین ذکر و یادی خوای پەروەردگار چییە؟ قورئان خوێندنە. جا رسول الله صلى الله عليه وعلى آله وسلم فەرمی عن أبي أمامة الباهلي رضي الله عنه قال سمعت رسول الله صلى الله عليه وعلى آله وسلم يقول اقرأوا القرآن فإنه يأتي يوم القيامة شفيعا لأصحابه رواه مسلم. رسول الله صلى الله عليه وسلم هانمانەدا اقرأوا القرآن، قورئان بخوێنن، شەفیعە بۆ صاحیبەکەی لە ڕۆژی قیامەت. ئەزانن قیامەت چییە برایانی بەڕێزم؟ ئەو ڕۆژەیە کە هەر هەموومان بە ڕووت و قووتی وەستاوین، وەڵڵاهی گۆشتی خەتەنەکەیشمان بۆ ئەگەڕێتەوە، وەڵڵاهی خۆر بەقەد یەک ملیمە بەبان سەرمانەوە. کوڕ هاوارەکە، دایک هاوارەکە بۆ یەک حەسەنە، هەر هەمووی هاوارەکە نەفسی نەفسی. ئا لەو ڕۆژە ئەزانی کەلامەکەی اللە تعالی بێتە شەفیعت، کەلامەکەی اللە تعالی بەردەمت لێ ئەگرێ و دەست ئەگرێ و بەرەو بەهەشت ئەتوات. عن عثمان بن عفان رضي الله عنه عن النبي صلى الله عليه وعلى آله وسلم قال خير أنا بخاري خيركم ئەزانی باشترین تان کێن مامۆسایانی بەڕێز؟ مژدە بێ لێتان. لەوانەیە هەندێ جا مناڵێک توڕەتانی کردوێ بێ تاقەت بن. ئەم بە فەرموودەکەی رسول اللە صلی اللە علیه و علی آله وسلم ئاوی سازگارەکەی نەبان دڵتانە. مژدە بێ لەو مامۆسایانەی کە مناڵەکانیان فێری قورئان کە رسول اللە فەرمی خیرکم صلی اللە علیه باشترینتان ئەوانەن خیرکم من تعلم القرآن خۆیان فێر قورئان لە پاش باشبوونی ئەوەی شەکێ وعلمە و کەسانێک تر فێر دەکەن. جا بۆیە مامۆستایانی بەڕێز شایەنی زۆرن بەڕاستی شایەنی ئەوەن دەسەکانتان بگوشین خوای گەورە سەربەرزتان کا ئێوە بوونە هۆکار و سەبەبێک کە مناڵەکانمان لە دەشتۆ نابینین مناڵەکانمان ئەهلی مزگەوتن مناڵەکانمان تێنەوە لە ماڵا خەریکی قرائەتی قورئانن. عن ابن مسعود قال قال رسول الله صلى الله عليه وعلى آله وسلم من قرأ حرفا من كتاب الله فله به حسنة والحسنة بعشر أمثالها رواه الترمذي في سننه. رسول الله فرمي عليه الصلاة والسلام یەک حرف لە قورآن ئەلیف لام میم سێ حرفە سی حەسەنە هەیە حەسەنەیش یەک بەدەیە یعنی مژدە بێ لێتان بەس سورەت فاتیحە بەس ئەوەی کە لە نوێژا ئەیخوێنن نێزگەی 1100 حەسەنە لەسەریەتی. جا بۆیە برایانی بەڕێزم مژدە بێ لە مناڵەکانتان ئەو باوکان و دایکانەیش کەوا مناڵەکانیان هانەدەن بۆ تێن بۆ مزگەوت دڵنیا بن چەنێ ئەجر بۆ مناڵەکانتان بڕوا کە مناڵە جارێ ساحیبی ئەوە نین کە ئەجریان دەستکەوێ ئەجر بۆ دایک و باوکەکانیان کرد. عن عائشة رضي الله عنها قالت قال رسول الله صلى الله عليه وعلى آله وسلم الذي يقرأ القرآن وهو ماهر مع الكرام السفرة. ئەو کەسانەی کە قورئان ئەخوێنن و هەڵە و کەم و کوڕیان تیا نیە زۆر بە فەسیحی و بە جوانی ئەیخوێنن ئەوە لەگەڵ مەلائیکەیە. مژدە بێ بۆ ئەوانەیش کەوا هەڵە ئەکەن و خۆیان فێر قورئان خوێندن ئەکەن. والذی یقرأ القرآن وهو علیه شاق له اجران متفق علیه. ئەو کەسانەیشی کەوا قورئان ئەخوێنن و بەدەست قورئانەوە هیلاکە و دوو ئەجریان هەیە، ئەجرێکی ئەجری قورئان خوێندنەکە، پاشان ئەجرێکیش ئەجری هیلاک بوونەکە. جا بۆیە برایانی بەڕێزم بەخێراتنتان ئەکەین و داوامان لێتانە بۆ خاتر خوای گەورە بۆ خاتر ناوی جوانی و سیفاتی بەرزی مناڵەکانتان هەروا پەروەردەکەن لەسەر دینی ئیسلام، مناڵەکانتان هەروا پەروەردەکەن لەسەر ئەهلی قورئان، داوامان لە اللە تعالی بۆ خاتر ناوی جوانی و سیفاتی بەرزی چۆن فی سەبیلی خۆی لە ماڵەکەی خۆی کۆبووینەتەوە ئاوا لە بەهەشتەکەی خۆیشی کۆمان بکاتەوە. وصلی اللە وسلم علی نبینا محمد وعلى آله وصحبه وسلم. بارك الله فی خوای گەورە لێتان ڕازی بێ براکەم. دەستت خۆش بێ برای عەزیز. بارك الله. خوای گەورە جزات. خوای گەورە پاداشتی مامۆستامان بداتەوە. عەبدوڵای کوڕی عومەر لە پێغەمبەری خواوە صلی الله علیه وسلم ئەفەرمێ لە ڕۆژی قیامەتە خوای پەروەردگار ئەفەرمێتەوانەی کە قورئانیان لەبەرەوە قورئانیان خوێندووە ئەڵێ قورئان بخوێننەوە و بەرز بنەوە، واتا پلەیان بەرزترە لەوانەی کەوا قورئانیان نەخوێندووە یا قورئانیان لەبەر نییە. خۆشەویستان ئێستش لە خزمەتی مامۆستا هۆگرا بین کە بانگخواز و تاربێژی پارێزگای هەولێرە و میوانە لای قوتابی مامۆستا تارق بووە، با بەڕێزیان بفەرموون بۆ وتەیەک لە خزمەتیان نابین. بسم الله الرحمن الرحيم وبه نستعين. الحمد لله على نعمة الإسلام وفضلنا على العالمين بكلمة التوحيد لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وآله وصحبه وسلم تسليما مزيدا إلى يوم البعث والنشور. طبعا من سپاس و ستایشی مامۆستا و شەیخ و ئوستازی خۆم مامۆستا مەلا تارق حەسەن هەمەوەندی دەکەم تا ئەو شەرەفەی بە منم بەخشی ئەو کەلیمەتان پێشکەش بکەم. خوای گەورە خێر و ئەجر و پاداشتان بداتەوە. بەر لە هەموویان برا بەڕێزەکان، مامۆستایانی بەڕێز، میوانان، ئێمە سوپاسی خوای پەروەردگار دەکەین لەسەر ئەو نیعمەتەی کەوا لێرەدا کۆی کردینەوە، لەسەر خێر کۆی کردینەوە. خوای پەروەردگار نیعمەتی زۆرە، زانایان ڕەحمەتی خوایان لێ بێتن دەفەرموێن ئەگەر خوای گەورە عەبدێکی خۆش بوێ لە خێر کۆی دەکاتەوە، دەهینتە ناو خێر تاوەکو زیاتر و زۆرتر ڕەحمەتی خۆی بەسەردا ببارێنی و لە گوناح و تاوانەکانی خۆش بی و پلە و پایەی بەرز بکاتەوە. گەورەترین نیعمەت ئەو نیعمەتەیە کە ئێستا ئەمە لە کۆڕ و مەجلیسی قورئان کۆبووینەوە و لە مزگەوت کۆبووینەوە و لەسەر ئیمان کۆبووینەوە. اللە اکبر، خوا چ نیعمەتێکی لەگەڵمان کردیە. ئێستا زۆر خەڵک هەیە لەو نیعمەتە گەورەیە بێبەشە، مەحرومە. واه خەڵک هەیە بێبەشە، مەحرومە. چ نیعمەتەکە خوا لەگەڵمانی کردیە، چ شەڕەفەکە خوا بەمەیدایە کە لەو مزگەوتەوە و لەو شوێنە پیرۆزەیەدا کۆی کردنەوە. برا بەڕێزەکان، ئەمە بینینمان هی خوایە، بیستنمان هی خوایە، قسەکردنمان هی خوایە، گیرفانمان هی خوایە، خۆمان هی خواین، دایک و باوکمان هی خوایە، سەرۆک زمانمان هەموو هی خوایە، هەموو هی خوایە. کەواتە دەبێت بۆ خواش بین. إنا لله وإنا إليه راجعون قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين. دەبی لە بۆ خوا بی. خوا لە بۆ هیچ شتێک ئەمەی دروست نەکرێت تەنها لە بۆ خۆی نەبی. خوا لە بۆ هیچ شتێک ئەمەی دروست نەکرێت تەنها لە بۆ خۆی نەبی. وما خلقت الجن والإنس إلا ليعبدون. بەس لە بۆ عیبادەت ئەمەی دروست کرێت. برا بەڕێزەکان، پێویستە ئەمە هەموو کاتمان لە بۆ خوا بی و هەموو ژیانمان لە بۆ خوا بی و سەرەت و سامانیشمان لە بۆ خوا بی، بەردەوام لە خزمەتی خوا و خوای خۆماندا بین، ئەو خوایەی کەوا خاوەنی ئاسمان و زەوی و مانگ و ڕۆژ و ئەو هەموو مەخلوقاتەیە. یەکێک لە نیعمەتەکانی خوای پەروەردگار ئەو منداڵە چاوگەشانەیە کە خوا بەمەیدایە. الله اکبر، چ نیعمەتەکە، چ نیعمەتەکە. زۆر جار قیمەتی نازانین. ئەگەر حەز دەکەی قیمەتی بزانین، بڕۆ لای ئەو کەسانەی کەوا منداڵیان نییە، منداڵیان نییە، هەموو سەرەت و سامانی خۆیان دەبەخشن تاوەکو خوا منداڵێکیان پێ بدات. هەرچەندە خوای تەعالا لە زۆر لایەن دیکە لە بۆیانی تەعویز کردەوە، بەڵام ئەو منداڵانە سەروەت و سامانێکی زۆر گەورە لە خوا بەمەیدایە. برا شیرینەکان، سەروەتێکی زۆر گەورەیە تاوەکو ئێمە بازرگانی پێ بکەین لە بۆ قیامەت. دەتوانی بەوەی ئەو منداڵە جوانەیە بچێ بەهەشت، بەهەشت، بەهەشتی خوا بەدەست بینی. گەر هاتوو ئەو منداڵەت لەسەر ڕێگای حەق و دین پەروەردە کرد، لە بۆ خوا پەروەردە کرد، لە خزمەتی خوات دانا و خۆشت لە خزمەتی خوای خۆتدا بوو، چونکە هەموو هی خوای نەبێ دەبێ بۆ خوا بیت. برا شیرینەکان، بەڵام ئەگەر هاتوو ئەو منداڵەت ئیهمال کرد و پشت گوێت خست، ئەی هاوار، هاوار بە ماڵت، هاوار بە ماڵت، تووشی چ کارەساتێک دێی برا بەڕێزەکان. بەڵام بە خۆت دەستت تێدا بی و ئیهمالی تێدا کردبیتن و بەرەو خراپەت بردبیتن. خوای گەورە لە قورئانی پیرۆزدا دەفەرمێت نعوذ بالله من الشیطان الرجیم یا ایها الذین آمنوا قوا انفسکم واهلیکم نارا. انفسکم واهلیکم واوی عطف هەردووکیان، نفسی خۆتان و منداڵەکانتان لە ئاگر بپارێزن. ئەمن چۆن حەز دەکەم نفسی خۆم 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 بپارێزم لە ئاگر، دەبی ئەوە شتم لێوە ئەو کوڕە ئەو سەید کوڕی منە، ئەوە ئەویش بپارێزم لە ئاگر. چۆن خەمی خۆم هاش خەمی وێم بی دەبی، چۆن خۆم لەمێ بچمە بەهەشت ئەو هاش دەبی خەمی ئەوەم بی ئەویش بچتە بەهەشت. برا بەڕێزەکان، سەرەتای ئەو کارە دەچم دایکێکی باشی بۆ پەیدا دەکەم، دەگەڕێم بەدوای ئافرەتێکی ئیماندار، پاک، چاک، عائیلەکی ئیماندار، زۆر مهمە. دوایی کاتێک کە لە دایک دەبیت تەوەجه ئیلە الله، زۆر زۆر ڕوو لە خوا دەکەم، دوعا دەکەم، دەپاڕێمەوە ناوەکی جوان، ئەوجا دەینێرمە بەر خوێندن، دەیبەم لە لای مامۆستا تارق حەسەن هەمەوەندی ببتە خزمەتی دین، خزمەتکاری دین. هەموو منداڵەکان خۆشم هەروتر هەموومان دەبینە خزمەتکاری دین. برا بەڕێزەکان، جا ئەو منداڵی ئەگەر هاتوو بەو شێوەیە پەروەردە بوو، بەو شێوەیە گەورە بوو، دەبتە خێر، دەبتە بەرەکەت، دەبتە نیعمەت، دەبتە ڕەحمەت. و ئەمە باوکەکان ئەمە لەسەرمانە منداڵەکانمان بەو شێوە پەروەردە بکەین، چونکە کلکم راع و کلکم مسئول عن رعیته. هەموومان بەرپرسین، لە ڕۆژی دوایی لێمان دەپرسێتەوە. خوای گەورە ڕامان دەگری لە ڕۆژی دوایی. منداڵەکەت دکتۆری باشت پێکرد، مەکتەبی باشت پێکرد، باشە باش معاشی باش، سەرەت و سامانی باش، شەهادەی باشت پێ دەرهێنا، خوا لەوە لێم دەپرسیتەوە لە منداڵەکەم یان لە ئیمانەکەی، لە دینەکەی، لە قیامەتەکەی، لە عیبادەتەکەی. برا شیرینەکان ئاگامان لێبی، زۆر لە خەمی دنیای منداڵەکانمان داینە کە نەخۆش بووی باشترین دکتۆر و باشترین مەکتەب و باشترین فران و باشترین، ئەی باشترین مزگەوت و علم و تەقوا و دینداری. دینداری هەموومان لەسەرمانە خزمەتی دین بکەین و دین بڵاو بکەینەوە و بە تایبەتیش خاستە منداڵەکانمان فێر بکەین. باشە علەما دەفەرمێن خەڵک سێ جۆرە، یان عالمە، یان طالب العلمە، یان عەوامە. عالم سێ شتی لەسەر شانە، فتوا، ئیرشاد، تەذکیرە. طالب العلم دوو شت، تەذکیرە، فتوا، تەذکیرە، ئیرشاد. بەڵام عەوامەکە کە ئێستا ئەگەر زۆربەی خەڵک برێ ئەمە عەوامی خیدوایمانە، یەک شت لەسەر شانە تەذکیرە. بەردەوام دەبێت و تەذکیرەی منداڵەکەت بکەیت، کوڕم ڕووت لە دین بی، ڕووت لە مزگەوت بی، ڕووت لە قەبر بی، ڕووت لە قیامەت، ئاگا لێ بی درۆ نەکەی، خیانەت نەکەی، فێڵ نەکەی، وا نەکەی، وا نەکەی، برادەری خراپ، برادەری خراپ. دەبی بەردەوام ئامۆژگاری منداڵەکەت بکەی. برا شیرینەکان، واجبی سەرشانمانە. بابی ئەوڕۆکە کۆڕ و مەجلیسی زۆرە لێ دەرێکە، بەڵام کۆڕ و مەجلیسی لەگەڵ منداڵی نییە. ئەصحابی پیرۆز و مبارەک بەردەوام حەڵقەی تەعلیمیان لەگەڵ پێغەمبەری خوا بۆ سەلام و حەڵقەی تەعلیمیشیان ناو ماڵی خۆیان هەبووە لەگەڵ منداڵەکانیان. لە مزگەوت کەلامی وەحیان جێ لە پێغەمبەری خوا ڕادەگری صلی الله علیه وسلم، دەهاتنەوە لە بۆ ماڵ و منداڵەکانیان کەلامی وەحیان بۆ منداڵەکانیان باس دەکردەوە. برا شیرینەکان، جا ئەم بۆ قۆناغێکی چاکتان بڕێت، دەستان خۆش. ئەمن زۆر پیرۆزبایی دەکەم، نەک دەستان خۆش، دەستان دەکوشم کورە، نەک دەستان دەکوشم کورە، دەستان ماچ دەکەم. هەرێکی زۆر پیرۆزتان کردێ کە منداڵەکانتان هاتن دەورەیەکی جوان و پیرۆز و مبارەکیان و لەو مزگەوتە پیرۆزەیە بەڕێ کرد. بەڵام ئەوە قۆناغەشی چاکە بڕیتان، بەڵام پێویستە زیاتریش لە قورئان تێبگەی، علم بە قورئان، عمل بە قورئان. لە کۆتاییدا ئەگەر هاتوو بابت بستە عەسکەری گریمان حەرب ڕوویدایە، 2 مانگ 3 مانگ ناتوانانی بێتەوە، نامەک لەوە کوڕەکەی دەنووسی، نامەک دەنووسی کوڕە جوانەکەم حالەتەکە وەزعەکە تەواویە ناتوانم بێمەوە، 50 هەزاری فرانکە کەسی قەدارم بڕۆ بیدەوە، کرێی خانیەکەمان 300 هەزارە وا دامنایە لەسەر کەنتۆڕی بڕۆ بیدە کرێی خانی، و هەروە ڕاجێتەی داکە دەرمانەکان لەناو مەسەن لە بن تەلەفزیۆنیە بڕۆ ڕاجێتەکە بە دەرمانەکەی لەبۆ بکڕە، کۆمەڵک وەسایی لەبۆ بنووسی نامەکە بێتەوە بگاتە کوڕەکەی. ئۆ کوڕەکە 3 مانگە بابی نەدیتیە و نامەی بابی هاتیە، ماچ بکا لەسەر سەری خۆی دابنێ، پەڕۆکی تێب ئارێنی بۆنی لێ بدا، لە ناو لە شوێنێکی بەرزی دابنێ. پاش 3 مانگ بابەکە هاتەوە، کوڕەکەم نامەکەی منت پێگەیشت؟ بەڵێ بەڵێ بابە گیان پێم گەیشت. چ لێ کرد؟ والله بابە هەندە ڕێزم لێ کرد، هەندە ڕێزم لێ کرد، بۆنم کرد، بۆنم لێدا لەسەر سەری خۆم دانەوە، ئاوە دەلێن دەرێ. یعنی کوڕم نەخیندەوە؟ ناوەڵا. یعنی تێ نەگەیشتی؟ ناوەڵا. یعنی کارەکان جێبەجێ نەکرد؟ ناوەڵا. یعنی قەردەکەت نەداوە شەرمەزار کردم؟ ناوەڵا. کرێی خانی نەدا؟ ناوەڵا. داقت کوشت دەرمان لەبۆ نەکڕی جەڵدە لێدا؟ نا. ئەو بابە چ لەو کوڕەیە دەکا؟ باشرینەکان جا ئەمە کەلامی خوامان لە بۆ نامەی خوا، نامەی خوا بۆ بیخوێنینەوە عەزیزەکان، لە بۆیە تێی بگەین، لە بۆیە تەطبیقی بکەین، لە بۆیە لێ شارەزا بین، ئەحکامەکانی خۆمان فێر بکەین. قۆناغێکی جوانتان بڕیە کە خۆتان فێر کرد، لەمەودا خۆتان فێری عیلمەکەشی بکەین و عەمەلی پێ بکەین و تەطبیقی بکەین و بڵاوی بکەینەوە، بڵاوی بکەینەوە. ئەو نیعمەتە، ئەو ئیسلامە چ نیعمەتەکە، ئەو ئیمانە و قورئانە چ نیعمەتەکە. إن الله يرفع بهذا الكتاب أقواما ويضع بها آخرين. خوا بۆ قورئانە بەرزمان دەکاتەوە. جا من لە کۆتاییدا ڕێگرێشم کردو داوای لێبوردن دەکەم، دووبارە پیرۆزبایی دەکەم لەو مەجلیسە پیرۆزە و لەو برا بەڕێزانە و لەو باوکە بەڕێزانە کە منداڵەکانیان نات، و داوام وایە ئەوانەی کەوا لەو خولەیە منداڵەکانیان بە پاشکەتن ئامان نەکەن، جارێک لە منداڵەکانتان بەشداری پێ بکەن، خۆشتان بەشداری پێ بکەن. و من داوا دەکەم لە خوای پەروەردگار مامۆستامان و شەیخمان و تێکڕای و مامۆستایانە لێرە بپارێزی، موفق و سەرکەوتویان بکا. وجزاكم الله خيرا وبارك الله فيكم وصلى الله وسلم على محمد وآله وصحبه أجمعين والسلام عليكم ورحمة الله وبركاته. خوای گەورە پاداشتی مامۆستای بەڕێز بداتەوە. خۆشەویستان، کۆتا فەرموودەمان پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمێ ماڵەکانتان مەکەنە قەبرستان و سورەتی بەقەرەی تێدا بخوێنن، چونکە سورەتی بەقەرە بێتە هۆی ئەوەی کەوا شەیتانەکان لە ماڵە ڕابکەن. بۆیە داواکارین خوای پەروەردگار ماڵەکانمان ئاوەدان کاتەوە بە قورئان بە یادی خۆی. خۆشەویستان، ئێستەش دەستەکەینە دابەشکردنی خەڵاتەکان. مامۆستا کارزان ناوەکان و ناوی مامۆستاکان نەخوێنن. سەرەتا مامۆستای بەڕێز مامۆستا تارق فەرمێ بۆ خەڵاتی یەکەم و دووەم و سێیەم. مالک جەزا ڤارین ئەحمەد ئارین دیار. مالک جەزا سەرهەنگ ڤارین ئەحمەد عوسمان ئارین دیار سەرتیپ. ڤارین ئەحمەد عوسمان پلەی دووەمی بەدەستهێناوە. ئارین دیار سەرتیپ پلەی سێیەمی بەدەستهێناوە. دوو تەلەبەمانەی هەردووکیان پلەی سێمیان بەدەستهێناوە، کاکە ژیا ئەحمەد عوسمان ئەویشیان پلەی سێیەمە، ڕێبین ئیدریس تاهر پلەی چوارەم، ئاودێر دارە عەزیز پلەی پێنجەم. با بێنە ئێرە. ژیا ئەحمەد عوسمان مامۆستا گیان، مامۆستا ئەوگر دەست خۆش مامۆستا گیان، خۆی گەورە باتەوە. مامۆستا ئەوگر گیان، فەرموو، فەرموو کە بۆ جەناب شێخ عەزیز، جەناب سەرێ، فەرموو. کاک ژیا ئەحمەد عوسمان پلەی سێیەم. ڕێدین ئیدریس تاهیر پلەی چوارەم. مامۆستا گیان کاکە ڕێدین کامەیە؟ ئەو ئاودێرە باش. دەست خۆش مامۆستا گیان خوای گەورە جزاوات یا ربی. ڕەنوێر هیوا عەلی شکۆ سەرچڵ فەریق ئاکام هونەر هیدایەت. مامۆستا ئیسماعیل گیان فەرموو جەناب ئەزەر کێشێ. کەسێکە مامۆستا گیان دەر. داوا لە کاک حاجی ئەگەر حاجی جومعە بێت ئێرە حەزەکەین جەنابیان. دەست خۆش بێ. ئاکام هونەر هیدایەت ئەنەس نەجات کەریم یاد محەممەد ئەحمەد حاجیگەن پشت لەم یان دەرێ نای چێ بۆ کاکە ئەنەس لەی نوێمە. یاد بەهێز ڕۆکان محەممەد حاجی گەن دەست خۆش خۆزاواتەوە بەهێز ڕۆکان حەمە توانە کازم حەمید ئەنەس بەختیار حەمەنووری حاجی جەنابتان حاجی دارا حاجی حەیدەر هەر جایەکی تاوسە فەرموو فەرموو حاجی گەن کاکە بەس ئێستا حاجی گیان جەناب شت هەر خەڵات دابەش ئەگەر ناوت نەیە دەستی پێ بگرە دەست خۆش بێ ئەزابات یا ربی ئەو بەهێز بوو ئەدەڵان ئەو بەهێز و توانایە ئەنەس بەختیار حەمەنووری کاکە ئەنەس ئەی تۆ نا تۆ خێناکە بابای لە جێ دەست خۆش حاجی گیان ئەو حاجی خۆیاتە باش بیدە پێ بیدە پێ حاجی گیان مامۆستا عومەر فەرموو مامۆستا عومەر فەرموو فەرموو جەنابت حەزەکەن لێرە بی لەگەڵ حاجی شەهر با حاجی بەتەنها نەبێ. یونس غازی کەریم محەممەد عەزیز ڕۆستەم ئاریان عوسمان وادی. حاجی دارا فەرموو فەرموو حاجی حەیدەر حەسە فەرموو حاجی فەرموو باش مامۆستا حسێنی ئیقرا مامۆستا حسێنی ئیقرا فەرمێت. سلام. ما تصير نفر معنا. يعني السلام ورحمة الله. نەمبینی لەو باوکی موسی مامۆستا گیان فەرموو. سلام علیکم. پێش خڵاتەکان تر ئەوانەیە ماوە بۆ وتارەکە یان دێنی. بێن دەبێت مامۆستا گیان. کاکە ئاریان بێرە پێشەوە. بێرە. کاکە هۆگر کازم حەمید مامۆستا محەممەد ئەحمەد فەرمێ بە چەند خەڵاتێک دابەش کە جەنابشیان. دەست خۆش خوا زاوە تەواو گیان. هۆگر کازم نالی محەممەد عوسمان ڕاهێن ئارام عەلی بینەر کۆچەر محەممەد. مامۆستا گیان فەرموو. مامۆستا گیان. مامۆستا گیان دەست خۆش بێ. ئەزان دانێکی شماوە کاکە گیان ماوە. ڕایهن کاک پێنج خەڵاتی نمونەیمان هەیە ئەو تەلەبانەی کە نمونەین داوا لە مامۆستا عەدنان دەکەین ئەگەر جەنابیان تەشریف بفەرموون. بەهێز ڕۆکان ئەمەد بەهێز ڕۆکان مالک جەزا سەرهەنگ مالک جەزا سەرهەنگ. ئەی سلام خۆ مامۆستا گیان. بەڵێ مامۆستا گیان ئەو پیاوە بەڕێزێ دەست خۆش بێ. ئەوەشی بدەرێ مامۆستا. بەڵێ هاتووە. دوای نمونەکان تەلەفۆن بخوێنەوە تا پەنجایەتی نەقێت دوای بیان دەرێ خێزان دوای کرد مامۆستا. بەڵێ مامۆستا گیان دەست خۆش بێ. خوا زەبەدە. ڕاهێن ئارام عەلی شکۆ سەرچڵ فەریق بەهەست سۆران وادی. مامۆستا هاوکار عوسمان لەکوێیە؟ مامۆستا هاوکار عوسمان لێرەیە؟ مامۆستا هاوکار فەرموو دێت ئێرە مامۆستا جەرا عەجەتی کێشا و فەرموو مامۆستا هاوکار فەرموو. نابێ ئەخە نابێ. مامۆستا گیان دکتۆر شێرکۆ فەرموو جەناب فەرموو مەگەر عەجەت کێشێ. خودوای ناوەکان مامۆستا دەست خۆش. مامۆساکان ئەوەی کە دەرسی قورئانیان وتۆتەوە محەممەد ئەحمەد عوسمان، محەممەد ئیدریس تاهیر، میران بەرزان فەتاح، توانا عەباس محەممەد، محەممەد داود ساڵح، ئەردەڵان دڵشاد عەلی، یوسف نەبەت حسێن. با بێنە ئێرە. مامۆستا ئازاد فەرموو. حاجی فەرموو. حەزم ڕەحمەتی لێ بەسە. مامۆستاکان کوان بێنە ئێرە. مامۆستا بەڕێزانە. مامۆستا فەرموو. فەرموو جەناب فەرموو. بەڵێ. مامۆستا محەممەد ئیدریس تاهیر. کاکە محەممەدی بەڕێز. شار پیاوە. مامۆستا محەممەد داود ساڵح. کاکە داود گیان جەنابت فەرموو. دەست خۆش بێ کاکە گیان ئەزێت کێشا لەش ساغ بێت. توانا عەباس محەممەد. دەست خۆش بێ قوربانی. دەست خۆش بێ. میران بەرزان فەتاح. میران بەرزان فەتاح. مامۆستا ئەکبەر دەرە بکە. مامۆستا هەڤاڵ مامۆستا ئەکبەر جەنابتان فەرموێنە. ئەگەر گیان سەربەرز یا ڕەبی. کاکە ئەردەڵان ڕاستی هەر لە سەرەتاوە تا کۆتایی هەموو وەکو مامۆستا هەموو وەکو سەرپەرشتیار خوای گەورە زەبات یا ڕەبی. یوسف نەبەت حسێن. مامۆستا محەممەد ئەحمەد عوسمان. مامۆستا ئەکبەر جێ دەڵا. جێ دەڵا. ئەیلا. خۆش بێ یا ڕەبی. وەزاوەتەوە. ئەردەڵان. خوای گەورە زاتان باتەوە یا ڕەبی. جزاکم الله خیر جزا. جزتان کێشا لە کاتی خۆتان گرت. ئەوانەی کە بەشدار بوونە.